خۆش بوو، گەلە خۆش بوو. کابرای خۆش بەڵا گەلە قرەباڵغ بوو، قرەباڵغ بوو، بەڵام گەلە خۆشیش بوو. وەزعی ئەوێ کوو بوو؟ وەڵا گەلە باش بوو. باش بوو. ئەرێ وەڵا. دڵت خۆش بوو هەموو مسوڵمانەت لەوێ دەدینی؟ ئەرێ وەڵا، ئەرێ وەڵا. چ شوێنێک بەلای تۆ زۆر خۆش و تایبەت بوو لەوێندە؟ من تەماشای بەتێم کردابایە. هەر تەماشای بەتێم کردابایە، ئەرێ وەڵا. چێژی ڕۆحی هەبوو تەماشای بەیتت دەکرد؟ ها؟ چێژێکی ڕۆحیت هەبوو خۆش بوو تەماشای بەیتت دەکرد؟ خۆش بوو، ئەرێ وەڵا. دوعات بۆ چێ دەکرد لەوێ؟ لە ئومەتی محەممەدی لۆ من دارە خۆشم، بەخوا لە ئومەتی محەممەدی. غەریبی کەست نەدەکرد؟ کانە ناڵە غەریب کەس نەدەکرد بۆ خوایە. ئیلا درم لێن دەربوو. ئامۆژگاری چییە بۆ گەنجەکان؟ بۆ گەنجەکان ڕێی بستەوێن دەرێ، ملاسیان ئاشتی و لێریاندایە لێیان ئاشتر بی. ڕەبی ژیرانتان بەدەستکەوی، ڕەبی بەرکو گەرم بی، ڕێی بستەوێن دەرێ. ئەو هەم دەبوو. دە ئینشاڵڵا خوا قبوڵی کردیا. ئینشاڵڵا بەخوا ئەو هەم دەبوو. نا وەڵڵا هیچ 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 شوێن نەبوو ناخۆش بێتن. گەلە خۆش بوو، گەلە. هەر نەچزانی بوو، نەزانی بوو. نەتزانی بوو شەڕ بووە؟ نا بەخوا. کەی نەزانی؟ لە ڕێ زانیم، گوتیان بچینەوە ماڵێ لە شەڕە. دەم گوت خوایە هاوار، خوایە ڕەحممان پێ بکە، خوایە ولاتمان پارێزی، خوایە هاوارە.